ئەمڕۆ باسی بابەتێکەکەین کە ئەویش یاری ئەلکترۆنیەکان و یاریە ڤیددیوەکانە چ کاریگەریەکی بێ لەسەر مێشک. بۆ ئەوی زیاتر باسی ئەم بابەتە بکەین و زانیاری زیاترمان دەستکەوێت، بەڕێز دکتۆر فەهمی عەلی، پسپۆری نەخۆشیە دەروونیەکانمان لەگەڵە. بەخێر بێت دکتۆر، بەیانیت باش. بەیانی هەموو لایەک باش. دکتۆر، وەکو ئەزانین video game ەکان و یاری ئەلکترۆنیەکان و مۆبایل و ئەم شتانە زۆر زۆر بڵاوە ئێستا و تا ڕادەیەک ڕەنگە ببێتە هۆی ئالوودە بوون. ئەمانێ باسی ئەوە بکەین کە چ کاریگەریەک لەسەر مێشک و لەسەر شێوازی ژیان دروست دەکات بە شێوازێکی گشتی. سوپاس بۆ میوانداریتان، بەیانی هەموو لایەک باش. سوپاس بۆ تۆ. تەندروست و ئارام و دەروون دروست بن. یاری لە سەرەتای دروستبوونی مرۆڤەوە هەر هەبووە، بەشێکیش بووە لە ژیانی، ئیتر کەم تا زۆر کاتی بۆ تەرخان کردووە. یاری بە شێوەیەکی گشتی کۆمەڵێک ئامانج و کۆمەڵێک هاندەری هەیە. ئەبێ کۆمەڵە سیفەتی تیا بێ لە ناو یاریە، ئەنجا وەختە پێی ئەڵێن ئەمە یاریە. یەکێک لەو سیفەتانەی کە هەیەتی جوڵەی جەستەیی. جوڵەی دەروونی و جوڵەی هزری ئەبێ ئەم سیفەتانەی تیا بێ و بە کۆمەڵی ئامانجیش، بۆ نمونە یان بۆ کات بەسەربردن بۆ بەتەنها بۆ خۆشی و کات بەسەربردن یان بۆ سوودێکی جەستەیی بووە. ئەوەی کە ئێستە باوە باس ئەکرێ لە دنیای نوێیا باس لە کاریگەری یاری ئەلکترۆنی ئەکرێ لەسەر مرۆڤ. یاری ئەلکترۆنی ئەکەوێتە کوێی ئەم یاریانەوە کە باسمان کرد؟ ڕاستیەکەی ئێمە ناکرێ بڵێین هەموو ئەم یاریە ئەلکترۆنیانە زیانیان هەیە، هەموو شێوازەکانیان نەخێر، هەموو سروشتی ژیان وایە. زۆربەی زۆری ئەو شتانەی کە مرۆڤ پێوەی خەریکە یان ئەیانکات دوو سەرەن، باشە و خراپەی هەیە، زیان و سوودی هەیە. یاری ئەلکترۆنەکانیش سوودیان هەیە، بەڵام بەداخەوە ئەوەی کە تا ئێستا دەرکەوتووە زیاتر زیانەکانێتی. ئەو سوودانەی کە هەیەتی زیاتر جوڵانی هزری مرۆڤە، فێربوونی هەنێ هەڵسوکەوت و ئاشنابوون بە هەنێ زمانی بیانی و هەنێ وشە و فێربوونی فێڵ و پلاندانان، ئەو شتانە لە هەنێ یاریە کە لای زۆربەی کەس ئاشنایە. بەڵام ئەم سوودانە بەداخەوە سوودی سنووردارن. بەڵێ ئەگەر بەراورد بکرێ بە زیانەکانی. ئەگەر بەراورد کرێ بە زیانە زۆرەکانی ئەوە ئەتوانین بڵێین تەواو تەرازووەکە لاسەنگ ئەبێتەوە. بەڵێ. زیانەکانیان بەڵێ. زیانەکانی چیە گەر باسی ئەوانەمان بۆ بکەی؟ زیانیان زۆر زۆرە هەر لە زیانە جەستەیەکانەوە بیگرە لە حاڵەتە جەستەیەکانەوە هەر لە تەوقی سەرەوە هەتاوەکو نووکی پێ زیانی هەیە. بەڵێ. بیرمان نەچێ ئێمە تەنها باس لە زیانەکانی لە مناڵا ناکەین چونکە ڕاستە زیانەکانی لە مناڵا زۆر زۆر زیاترە وەک لە زیانەکانی لە کەسی گەورە و باڵغ و پێگەشتووە. بۆچی زیاتر تەرکیز لەسەر مناڵەکەین؟ لەبەرەوەی تەمەنی مناڵی تەمەنێکی هەستیارە، تەمەنێکە پێمانەڵێ گەورەکە ئەبێ بەچی، یعنی ئەو قوڕەیە کە گەورەی لێ دروستەکرێ، ئەو زەویەیە کە تۆوێکی تیا چێنی بۆی کە گەورەیی چی لێ بڕوێت، چی بەرهەمێک بێنێ. و مێشکی لەو کاتەیا لە گەشەکردنایە. بەڵێ. کە ئەبێ سەرقاڵ بێ بەوەی کە مێشکێکی بە باشی پەروەردە بکرێ و بە باشی دروست ببێت. زۆر دروستە. زیانی جەستەیی زۆرە، هەر لە نەخۆشی سەر و سەرێشە و چاو و مل و ئازارەکانی فەقەرات و تەنانەت ناوسک و قەبزبوون و ئازاری جومگەکان و قەڵەوی یەکێکی ترە لە هۆکارەکانی، یەکێکی تر لە دەرەنجامەکانی زۆری بەکارهێنانی ئەم مەشغوڵ بوون بەم یاری ئەلکترۆنانەوە. بەڵێ، بەهۆی ئەو شێوازی دانیشتن و ئەو کات بەسەربردنە زۆرەی کە تەنها بە دانیشتنەوە بەسەری ئەبا. خواردنی خۆراکە پڕ ئینێرجی و وزەکان و ئەوان لە کاتی یارییا، چونکە مرۆڤ زۆر جار کە مەشغوڵە بێ ئاگای لە خۆی نیە هەر ئەخوات، بە تایبەتی ئەمە لە مناڵا زۆرە کە زۆر جار زیان و قازانجەکانی خۆی نازانێ. ئەمە باس نەخۆشە جەستەیەکان باس ناکەین کە چەند زۆرن. ئەم تەمەنە تەمەنی مناڵی یان هەرزەکاری تەمەنی گەشەی هزری و دەروونییە. ڕاستە ئێمە وتمان هەنێک قازانجیان هەیە ئەم یاریانە لە ڕووی هزری و دەروونییەوە، بەڵام زیانەکانیان زۆر زۆر زیاترە. زیانە دەروونییەکانی، تووشبوون بە حاڵەتەکانی قەلەقی، ترس، فۆبیا، تێکچوونەکانی خەو لە مناڵا، چەندین حاڵەتی دەروونی و ترس و خەمۆکی پەیا بووە لە مناڵا دەرەنجامی بینینی یەکێک لەو یاریانە یان کردنی یەکێک لەو یاریانە. بەڵێ دکتۆر هەندێک یاری هەیە ببورە تەنانەت ترسناکیشە یانی شتی زۆر ترسناکی تایە بێجگە لە کوشتن و لەو شتانەی تریش کە لە زۆربەی یاریەکانە هەیە یانی بۆ نمونە شکڵێکی ناشرین یاخود شکڵێکی ترسێنەری تایە ئایا ئەمەش هەمان کاریگەری لەسەر مناڵەکە بێ کە وەکو وتت تووشی قەلەقی و ترس و ئەو شتانەی بکات؟ بەڵێ بەداخەوە زۆر جار بزنس، سەرمایەداری لە پێناو قازانجا زۆر جار سنوورە ئەخلاقیەکانیان بەزاندووە، شکاندویانە. ئیتر نازانم ئەم یاریە ڕەنگە بکەوێتە دەستی یەکێک، من ناوی یاریەکان نابەم بۆی نەبێ بە بانگەشە و نەبێ بە ناوزەڕاندنیش بۆ هەنێ یاری، بەڵام یاری هەبووە ئینسانی فێری خۆکوژی کردووە، ئینسانی فێری خەڵک کوژی کردووە. ئەو سەردەمە بەسەر چوو کە ئەیانوت ئەبێ ئینسان ئاشنا بێ بە زۆر شت با لێی نەشارێتەوە، نەخێر وا نییە. زانستی نائاسایی، دەروونناسی نائاسایی یان Abnormal Psychology، زانستی تاوانکاری، ئەوەی سەلماندووە مرۆڤ تا ئاشنا بێ بە تاوانەکان، تا لەبەرچاوی دەربخرێت، پیشان بدرێت، بانگەشەی بۆ بکرێ، زیاتر ئەو تاوانانە گەشە ئەکا لەناو ئەو کۆمەڵگا، لەناو ئەو ئینسانانەیا. بەڵێ، ئەمە واکا کە شتەکەی لا ئاسایی بێ یاخود بۆ چاولێکەری دووبارەی ئەکاتەوە ئێمە شتێکمان هەیە لە سایکۆلۆژیای فێربوونا پێی ئەڵێن لاساییکردنەوە. بەڵێ زۆربەی تاوان هەبوو، یانی لەم ماوەی ڕابردوو هەر لە کوردستانی خۆمانا کۆمەڵێ هەرزەکار و نەوجەوان و مناڵ کۆمەڵێ تاوانیان کرد، بە وازحی دیار بوو کە لاسایی هەنێ یاریان ئەکردەوە. کاکە لە یەکی لە یاریەکانا مناڵ بە ئاشکرا و بە ئیسراحەتی خۆی ئەچێت سەیارەیەک گرێ بە دەستیەوە و 12 نەفەر ئەشێلێ و سیلاحێک ئەیەنێ دوان سەر ئەبڕێ و دوان ئەکوژێ و بە چەقۆ سیان چوارێ سەر ئەبڕێ و ئەمانە. ئێ ئەمەی تر لە لاشعوری ئەو کەسەیا، لە نەستی ئەو کەسەیا ناڕاستەخۆ پێی ئەڵێ ئاساییە تۆ مرۆڤیش بکوژی. بەڵێ. ئەمە خۆی لە خۆیا ڕێخۆشکردنە یان ئاساییکردنەوەی ئەو دۆخە نائاساییەیە. بەڵێ. کە چونکە مناڵ ئەوەی ئەیبینێ لێوەی فێرە بێت. بەڵێ ئیتر باسی زیانە تەنانەت زیانی تری کۆمەڵایەتی پەیا بووە لەم حاڵەتانەوە. زۆر جار خێزانەکان بەهۆی ئەم یاری و زۆری بەکارهێنانی یاری ئەلکترۆنی ئەم شتانە کێشەی خێزانی دروست بووە. ئارێشە خێزانەکان دروست بووە لە نێوان ژن و مێردەکانا، لە نێوان باوک و مناڵ و دایک و مناڵ و کەسوکارەکانا. تەنانەت کێشەی دارایی و ئابووری دروست بووە. یانی پێت سەیر نەبێ ئیستا مەسەلەی account فرۆشتن و account کڕین و hacking و ئەم شتانە هاتووە. هەنێ جار ئەگاتە 20 30 40 وەرەقە باسی دەفتەرە دۆلار و 1000 دۆلار ئەم شتانە ئەکەن بۆ کڕینی account ێک. بەڵێ. بۆی بچی تۆ یەکێکی پێ بکوژی بەمە. یانی بەڕاستی زیانیان زۆر زۆرە. بەڵێ. ئەمە ئەمە زیانی کۆمەڵایەتی با بۆستێ زیانە دەروونی و ئینجا بێجگە لەوە ڕاستە وتمان هەنێ قازانجی هزریان هەیە مناڵ هەنێ فێری تەکنیک و فێڵ و ئەم شتانە کە ئەمە باشن بۆ گەشەی هزری بەڵام زۆر جار ئەوەی کە مرۆڤ فێرێ بێ لەم یاریانە فێربوونێکی سەتحیە تەنانەت ئێستا هەنێک لە لایەنگرانی یاری ئەلکترۆنیەکان ئەوانەی کە بانگەشەی بۆ ئەکەن کەسی زانستیشن تەنانەت زانستخوازن ئەڵێن ئەمانە بەعکسەوە هەنێ جار پەیوەندی کۆمەڵایەتی بەهێز دەکەن نەخێر وا نییە ئەمە کە چوار پێنج نەفەر بەیەکەوە چوار پێنج هاوڕێ بەیەکەوە یاریەکەکەن ئۆنلاین بەیەکەوە ئەمە پێی ناوترێ پەیوەندی کۆمەڵایەتی ڕاستەقینە. بەداخەوە ئەمڕۆ چەمکێک پەیا بووە لە دنیای تەکنۆلۆژیایە پێی ئەڵێن واقع افتراضی یان Virtual Reality ئەمەی کە ئەکرێ لە ژیانی نوێی تەکنۆلۆژیایە ئەمە ژیانێکی ڕاستەقینەی ناڕاستەقینەی درۆیە، درۆیینەیە. فێڵێکە لێتەکرێ. ئەمە ژیانی ڕا ئەمە پەیوەندی کۆمەڵایەتی ڕاستەقینە نییە. ئێمە لە یاس لە یاسا فیزیایەکانە شتێکمان هەیە پێڵێن یاسای ئیش. ئەوەی کە پێی ئاشنا بێ ئیش واتە بڕینی دوورییەک لە کاتێکی دیاری کراوە. بەڵێ. ئەمە یاسا فیزیایەکەیە. یانی بۆی ئیشێ بکەیت ئەبێت تۆ شتێکت کردبێت مەسافەیەکت بڕیبێت لە کاتێکی دیاریکراوە. ئەم دنیا واقیع افتراضی کە تەکنۆلۆجیا و دنیای social media و یاری ئەلیکترۆنی شتەکان دروستیان کردووە گوڵێکی سەناعی بێ بۆنە. یان وەکو شاعیرە چیلی یان ئینگلیزیەکە ئەڵێ ماچکردنێکە لەو دیوی شوشەوە. شتەکان کاتەکەت ئەڕوات. کاتەکە ئەڕوا و ئیشیشی نەکردووە. بەڵێ. پەیوەندیە کۆمەڵایەتەکە دروست نەبوو بە پێچەوانەوە پەیوەندی کۆمەڵایەتی واتە. شتی ڕاستەوخۆی جەسەدی، ئەوەی کە پێی ئەڵێن face to face، ڕووبەڕوو. بیرمان نەچێ ئێمە زۆر جار لە گەشەکردنی خانە دەماریەکانی مێشکا، پێم وابێ خانە ئەستێرەیەکان، astrocyte ەکان، کە بەرپرسن لە زانینی فێربوونی ئینسان لە شێوە و قەبارە و شتەکان، ئێستا بۆ نموونە من و تۆ ئەگەر چاومان بنوقێنین شتێ بخەنە دەستمانەوە شکڵێکی گۆیی هەبێ، سێگۆشەی هەبێ، چوارگۆشەی هەبێ، گرنج گرنج بێ، ئەیزانین. چونکە خانە دەمارییەکانی ناو مێشکمان لە ڕێی دەست لێدانەوە فێری ئەم شتانە بووە. دەرکەوتووە ئەم بەهرە و مەهارانە مەهارەی زانینی قەبارە و شتەکان، دوورییەکان، لە دنیای واقیعی ئیفتیرازییا، دنیای ژیانە ئەلکترۆنییەکانا لاواز بوو لای ئینسانی سەردەم. چونکە شتەکان بە دوودوورییە بینێ. ئەمڕۆ بە دوودووریی بینێ. تەنانەت ئەوەشی کە لە virtual reality و ئەوەی کە جیهازی Oculus و ئەو شتانە هەیانە کە هینەکە کەیتە چاوت و شتەکان و خۆی چەند دووری ئەبینی، نەخێر ئەمەش دوورییەکی فێڵ لێکردنە. فرە دووری، فرە لایەنی، ئەمە multiple dimension نییە. واتە ئەمە بەس هەستی بینینی تیایە. ئەمە چاوبەستەکییە، ئەمە فێڵکردنە لە مرۆڤ. بەداخەوە ئینسانی سەردەم بەرەو ئەوە ئەڕوا لە ڕێی تەکنۆلۆژیاوە فێڵی لێ ئەکرێ، شتە موزەیەفەکانی بە ڕاستەقینە پێ ئەفرۆشرێ. یانی ئیسە باسی ئەوە ئەکرێ ڕەنگە تەلەفزیۆنێک بێ کە دەشت و دەر پیشانەیات بۆنیشی لەگەڵا بێت. بەڵێ. باشە ئێمە بۆ ئەمە بکەین؟ ئەی بۆ هەر نەچینە دەشت و دەر؟ بەڵێ بێگومان. لە پێناو چیا ئەمە؟ یانی بەداخەوە هەنێک سەرچاوەی زانستی باسی مرۆڤی داهاتووی مرۆڤ ئەکەن لە دوای 2-3 هەزار ساڵ چی لێیەت. بەڵێ. لە دەرەنجامی زۆر دانیشتن و زۆر بەکارهێنانی بەرهەمە تەکنۆلۆجی و زانستییەکانی وەکو ئەنتەرنێت و ئەم شتە تازانەی کە پەیا بوون virtual reality و واقیع افتراضی ئەڵێن وای لێیەت ڕەنگە مرۆڤ وەکو هینی لێبێت جۆرە ئاژەڵ و وینێک گوێچکەی ئاوا پان ئەبێتەوە چاوی یەتە خوار یانی مەخلوقێکی زۆر سەیرە ئەگۆڕێ ئەمە لە پێناو چیا بەس لە پێناو ئەوانەی هەنێ غەریزە و ویستی ئێستامان دابین بکەین پێی ڕازی بین بەداخەوە زیانەکان زۆرن بەس بیرمان نەچێ ئێمە ناڵێین هەمووی زیانە. شت بکەین ئەمە بۆ لەو نمونەیەتەوانێ کە بۆ نمونە تۆ لە ماڵی خۆتا لە تەلەڤزیۆنەکەوانێ دەرەوە بینیت و ڕەنگە بۆنێ بۆ دەستەبەر بکرێت و هەموو شتەکان ئەمە وەکو ئالوودەبوونێکی لێیە تۆ بە ئالوودە ئەبی بەم ئامێرەوە بە ژیانی ئەوەی کە لە ماڵەوە بی ئایا چ کاتێک بە کەسێک ئەوترێت کە ئالوودە بووە بە یاری ئەلکترۆنیەوانێ چ کاتێک پێویستی بەوەیە کە سەردانی پزیشک بکا و کە یارمەتی بدرێ بۆ ئەوەی واز لەم خووە بێنێت؟ زۆر ڕاستە گەرچی بەداخەوە تا ئێستا من ئەڵێم بەداخەوە تا ئێستا ئالوودەبوونی یاریە ئەلکترۆنیەکان زۆر بە ڕەسمی نەناسێنراوە ئەگەرچی زۆر سەرچاوەی زانستی هەیە ئەڵێ بەڵێ ئێمە ئالوودەبوونە و تەواو بەڵام لە ترسی میدیا و بزنس و دنیای سەرمایەداری هەنێ کەس هەنێ دکتۆر و هەنێ توێژەری زانستی و دەروونناس و دەروونپزیشک ناوێرن بڵێن ئەمە ئالوودەبوونە. لەبەرئەوەی زیان لە کۆمپانیا گەورەکان ئەکەوێ. کاکە ڕاستە ئێمە ئەڵێین قازانجیان هەیە ئەم یاریانە هەنێک ئیسفادەیان هەیە بەڵام مرۆڤ ناتوانێت کۆنترۆڵی ئەمانە بکات. ئەڕوا بەرەو ئالوودەبوون. ئالوودەبوون هەر بە تلیاک و خواردنەوە الکهولیەکان و کریستاڵ و نازانم دەرمانی حەشیش و ئەم شتانەوە نییە، پەیوەندی بەمانەوە نییە بە تەنیا. ئالوودەبوون زۆر قومار هەنێ قومار هەیە ئالوودەبوونە. هەنێ خوو هەیە ئالوودەبوونە لەناو ئەوانە هەنێ سەیرکردنی پۆرنۆگرافی و سایتە سێکسی و ئەوانە بوون بە ئالوودەبوون، بەکارهێنانی ئەنتەرنێت تێرمی تازەی بۆ هاتووە کە ئەمانە ئالوودەبوونیان تیایە، یاری ئەلکترۆنیەکانیش لەناو ئەم بازنەیایە. هەر کاتێک مرۆڤ بەهۆی خوویەکەوە لە ڕووی دەروونییەوە پەکی کەوت، لە ڕووی کۆمەڵایەتییەوە کاریگەری خراپی هەبوو لەسەری، لە ڕووی پیشەیی و ژیان و ئیش و کارەوە کاریگەری خراپی هەبوو لەسەری و لە چەند کاژمێرێکی کەم، بۆ نموونە سەرچاوە باسی سێ کاژمێرەکەن لە ڕۆژێکا، زیاتر بوو، بەمە ئەوترێ ئالوودەبوون. چۆن یەکێ تلیاک ئەخوا، چۆن یەکێ بێ بە خواردنەوە ئەلکهولییەکان ئالوودە بووە و ژیانی کەوتۆتە مەترسییەوە، ئەمانەش هەمان هەڵسوکەوتیان هەیە، چونکە هەمان کاریگەری خراپیان هەیە لەسەر ژیانی مرۆڤ بە هەموو شێوەیەکی و هەم ژیانی جەستەیی، هەم زیانی جەستەیی، هەم زیانی دەروونی، هەم زیانی کۆمەڵایەتی، یانی زیانی فرەلایەن. بەڵێ. دکتۆر هەندێک مناڵ ئەبینین کە بۆ چەند کاژمێرێکی زۆر ئایپاد یاخود ئەو تابلێتانەی بەدەستەوە یاخود مۆبایل و یاری پێ ئەکات، بەڵام ڕەنگە دایک باوکەی بڵێن تا ئێستا هیچ کێشەیەکی نەبووە، بە پێچەوانەشەوە مناڵێکی ترە بینین کە تەمەنێکی بچووکی هەیە و ئەو یاری ئەلکترۆنیانەی پێ یاخود تەنها مۆبایلێکی پێ سەری ڤیدیۆیەکە سەیرەکەین گۆڕاوە، قسەکردنی دواکەوت و هەڵسوکەوتی گۆڕاوە، ئایا چی وا ئەکا کە جیاوازی هەبێ لە نێوان ئەم دوو مناڵەیا کە یەکێکیان کاریگەرییە خراپەکەی زۆر لەسەر دەرەکەوێ و یەکێکیان کەمتر لەسەری دەرەکەوێ؟ جارێ ئێمە شتێکمان هەیە لە یاسایا ئەڵێین شتە ئیستیسناییەکان یاسا ناشکێنن، یانی لە سەد نەفەر کە جگەرە ئەکێشن بۆ نموونە دوانیان کێشەی نییە بیسیان کێشەی نییە ناکرێ وێڵی جگەرە شتێکی باشە کاکە 60%یان تووشی کێشەی هەناسە و زۆربەیان تووشی حاڵەتی سەرەتان و ئەوانە بن بۆی جگەرەوە تۆ ناکرێت لەبەر کەمینەیەک بڵێ وەڵا زۆرینەکەی بڕیاری خۆشە لەسەر ئەو کەسەکە مەبەیت. دوو مناڵ ئیسفادە لە ئایپادی زۆرەکات فێری زمانێکە بێ پێی بارتەقای ئەوە نییە کە ئەم هەموو مناڵە کێشەی تووشی کێشەی زمان بووە بەهۆی زۆر بەکارهێنانی ئەنتەرنێت و ئایپاد و یوتیوب و ئەمانەوە. بیرمان ناچێ ها با ئەمە دووبارە ئەمەی بکەین ئەمە دووبارە بکەینەوە کە ئەگەر ئەم یاری ئەلکترۆنیانە ئەگەر ئەم جیهازە زیرەکانە ئەم ئامێرە زیرەکانە بە شێوەیەکی دروست زانستی سنوور بۆ دانراو بەکاربێنێن سوودیان زۆر زۆرە و کاتێکی گونجاویش بێت. بەڵێ کاتێکی گونجاو بێ بە مەبەست بەکاربێن زۆر زۆر باشن. بەڵێ تۆ توانی فێری چەندین زمان بی پێی فێری کۆمەڵێ شتی باش بی لە یوتیوب و لە هەن یاری ئەلکترۆنیەوە فێری trick و بەهێزکردنی یادگە و ئەمانە ببی بەڵام ئاخر ئەمانە ئایا بەو شێوە بەکارێن لای خۆمان لە جیهانا وابوون نەخێر کۆنترۆڵ نەکراون بەو شێوە ئەگەر نا بەڵێ کۆنترۆڵ بکرێن قازانجیان زۆر زۆرە کەس ڕێگری لەوان ناکا ئەسڵەن ئێمە چارەسەرمان هەیە بە هەنێ یاری ئەلکترۆنی ئەکرێ بۆ یا هەنێ ترس و هەنێ فێربوون و ئەو شتانە بکرێ بۆ مرۆڤ بۆ مناڵ بۆ مراهق بۆ گەورە نا ئێمە باسی تەنها باسی زیان ناکەین بەڵام کێشەکە لەوایە ئەم حەزانە زۆر جار کۆنترۆڵ ناکرێن کاکە مۆبایلێک ئایپادێک بەدەست مناڵێکەوەیە لە ژووری خۆیەتی لەژێر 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 بەتانیەکەوەیەتی دایک و باوکی داما ئاگایان لێی نییە چی بەکارێنە مناڵ هەیە بەپێی یاریەک بە پێی هەنگاوەکانی یاریەک چۆ خۆی کوشتووە، پلانی خۆکوشتنی داناوە، بیرۆکەی کوشتنی خەڵکی تری لەلا بووە، فێری دزی بووە بەمانە، فێری تاوانکردن بووە، ڕاستە ئیسفادەشی هەیە نەخێر، بەڵام بەداخەوە زیاتر زیانەکانی هەبووە. بەڵێ دکتۆر لە کۆتاییا بێگومان ئەم بابەتە بابەتێکی گەورەیە و قسەکردنی زۆرێ بەڵام لە کۆتاییا ڕێنمایەکانی تۆ چییە بۆ دایک و باوکێک چۆن بتوانێت چاودێری مناڵەکەی بکات بەپێی کات و بەپێی جۆری یاریەکان کە وای لێ بکات کە زیانێکی زۆری پێنەگەێنێ بە مناڵەکەی؟ سروشتی ژیانی کۆمەڵایەتی مرۆڤ وا و ئەبێ هەڵسوکەوت لەگەڵ گۆڕانکاریەکانا بکا. ناکرێ ئێمە زانست وەلا بنێین، بەرهەمە نوێ زانستی و تەکنەلۆجییەکان ئیهمال بکەین، لەگەڵیانا نەڕۆین. نەخێر ئەمانە هەموویان بەشێکن لە ژیانی ئێمە و بەرهەمی فکر و زانستی خۆیشمانن، بۆیە ئەبێ بزانین چۆنیان بەکارئەهێنین. بەسەربردنی کاتێکی باش لەگەڵ مناڵەکانمانا، ئاگاداربوون لەوەی کە چی بەکارئەهێنن و چۆن بەکاری ئەهێنن، هادف بن، ئامانجدار بن. بزانین یوتیوب و یاریە ئەلکترۆنیەکان بۆچی بەکارێنین لانیکەم خۆمان لەگەڵیانا بین هاوبەشیان بکەین بۆ ماوەیەکی دیاریکراو بە ئامانجێکی دیاریکراو بە مەبەستێک ئەمانە باشترین شێوازەکانی هەڵسوکەوتی دایک و باوکن یان کەسوکارەکانن لە ڕووی چۆنێتی بەکارهێنانی ئەم ئامێرانەوە ئەم بەرهەمە زانستیانەوە تاوەکو ئێمە سوودیان زیاتر لێ وەرگرین نەک بەداخەوە مریشکەکە بەس ڕیقنەکەی بۆ ئێمە بێ و هێلکەکەی قەت نەخۆین. بەڵێ زۆر سپاس دکتۆر بۆ ڕێنمایەکانت.